بەڵێ، لە ڕاستیا پێش ئەوەی مرۆڤ پلانی هەبێ پێویستە خەونی هەبێ. واتە تۆ بتوانی لەناو مێشکی خۆتا دنیایەکی وێنا بکەی کە ئەو دنیایە هی ئایندەیە. واتە بۆ نموونە تۆ بتوانی خۆت ببینیتەوە لەناو ژیانێکا کە بۆ ساڵانی ئایندەیە. جا ڕێژەی دیاریکردنی ئەو ساڵەش زۆرینەی کات وا ئەوترێ کە لە پلانی ستراتیژیا پێویستە مرۆڤ خەونێکی ستراتیژی هەبێ و پێویستە بیرکردنەوەیەکی ستراتیژی هەبێ. سەرەتا با ئەوە بڵێم کە ستراتیژ چییە؟ ستراتیژ واتە پلانێکی درێژخایەن یان بەدەستهێنانی ئامانجێکی سەرەکی گرنگ کە لە دوورخایەنە تۆ ئەتوانی پێی بگەی. قۆناغی پلاندانان بەو شێوازەیە، پێش ئەوەی مرۆڤ پلان دابنێ پێویستە خەونێکی هەبێ و ئەو خەونەش سەر بە بیرکردنەوەیەکە کە پێڵەن پلانی بیرکردنەوەی ستراتیژی. کاتێ مرۆڤ ستراتیژیانە بیرەکاتەوە واتە دیدێکی ئایندەی هەیە، ئەتوانێ سنوورەکان تێپەڕێنێ، ئەتوانێ کات تێپەڕێنێ، بەڵکو ئەتوانێت چەندین ساڵ پێش خۆی ببینێت. جا ئەمە پێشبینی نییە، بەڵکو ئەمە ئایندەسازییە. زۆرێکمان لەوە چێ بڵێین ئایا پێشبینی فڵان کەس چی بووە بۆ ئایندە، بەڵام لە ڕاستیا گرنگ ئەوەیە مرۆڤ ئایندەساز بێ، واتە ئێستاکە بە هیوایەکی زۆر گەورەیە گەورەوە بە بیرکردنەوەیەکی زۆر گەورەوە بە نیازی ئەوە بێت کە ئایندەیەک دروست بکە. بۆ دروستکردنی ئەو ئایندەی ئێمە پێویستمان بەوەیە کە ئایندەی خۆمان لە خەونێکا ببینین و پلانێکی وردی بۆ دابڕێژین. بەپێی پلانی ستراتیژی مرۆڤ پێویستە سەرەتا پلانێکی دوورخایەنی هەبێت، پاشان بۆ گەیشتن بەو پلانە پێویستە پلانێکی ناوەندی هەبێ، لەوەش بچووکتر پێویستی بەوەیە کە پلانێکی جێبەجێکاری کورتخایەنی هەبێت. واتە بە پلانەکان چەند قۆناغێکی هەیە؟ بەڵێ، بە پلانی کورتخایەن کە ئەنجاممان توانیمان ئەنجامی بەین ئەگەینە جێبەجێکردنی پلانێکی ناوەندی، بە جێبەجێکردنی پلانی ناوەندی ئەگەیتە پلانی دوورخایەن و دوورخایەنەکەش بە بۆ ئەوەیە کە ئێمە بگەین بەو خەونەی کە هەمانە. بەوەش ئەوترێ بیرکردنەوەی ستراتیژی. بەڵێ مامۆستا، چۆن بتوانین پلانێکی باش داڕێژین؟ کاتێ ئێمە خەونەکەمان یاخود ئامانجەکەمان دیاری کرد، دوای ئەوە چۆن پلانێکی باشی بۆ داڕێژین؟ پێویستە هەموو هەنگاوێک کە ئێستاکە هەڵی ئەنێین بەرەو ئایندەیەکمان بەرێ کە لە خەونەکەمانا هەیە. هەر کاتێکیش کارێکمان کرد ئەو کارە نەیتوانی ئێمە نزیک کاتەوە لەو ئایندەی کە ئێمە ئەیخوازین و یان لەو ئایندەی کە ئێمە ئەمانەوێت دروستی کەین، ئەوە بە دڵنیایی کارێکی لادراوە لە پلانەکە یان پلانەکە هەڵەیە و ئەکرێ مرۆڤ بەردەوام پێداچوونەوەی پلانەکانی بکا، واتە خاڵێکی دوورخایەن هەیە ئێمە پلانی کورتخایەن دائەنێین، بەڵام پاش جێبەجێکردنی لە ماوەیەکی کەما لەوەچێ هەست بەوە بکەین کە پێویستە بیگۆڕین، بێینەوە سەر ئەو ڕێگە ڕاستەی کە ئەمانگەیەنێ بە دوورترین ئامانج کە هەمانە. بۆ ئەوەش پێویستە مرۆڤ وەکو وتم ستراتیژیانە بیرکاتەوە، ئایندەبین بێت و باوەڕی بە خۆی هەبێ، باوەڕی وابێ کە ئەتوانێ ئایندە دروست بکات، بەوەش ئەوترێ ئایندەسازی. بۆ ئەوەی ئەو پلانەش بتوانرێت جێبەجێ بکرێ پێویستە سمارت بێت. سمارت کورتکراوەیە لە کورتکراوەی کۆمەڵێک وشە پێکهاتەوە، یەکەمیان کە ئەڵێین س ئێسەکە واتە specific بێ، ئەبێ محەدەد بێ، واتە کاتێک کە تۆ پلانێک دانی ئەبێ دیاریکراو بێ، بڵێی مەسەلەن من ئەمەوێ فڵان شت بەدەست بێنم، بۆ نموونە لە فڵان بوارە بڕوانامەیەک بەدەست بێنم یان بتوانم ئەو شتە فێر ببم و پێویستە دیاریکراو بێ کە چ شتێک فێرە بێ، بۆ نموونە نیازی وایە کە زمانی ئینگلیزی فێر ببێ، خودی زمان شتێکە کە تۆ ناتوانی بەس یانی هەر ئاوا بڵێی من زمانەکە فێرە بم یان ئەمەوێ فێر بم، ئەبێ دیاری کەی، مەسەلەن بڵێ من ئەمەوێ لە تاقیکردنەوەی ئایڵزا نمرەی ئەوەندە بەدەست بێنم، یان بڵێت من ئەمەوێ ئەوەندە لەو زمانە فێر ببم کە بتوانم قسەی پێ بکەم یان بتوانم کتێبێکی پێ بخوێنمەوە، واتە ئەبێ ئامانجەکە دیاریکراو بێت. ئەمە یەکەمین خەسڵەتی پلانە و پێویستە measurable بێ، واتە بتوانی تۆ قیاسی کەی، بتوانی بڵێی مەسەلەن بازرگانێکە بڵێ من ئەمەوێ داهاتەکەم بگاتە ئەوەندە، واتە ئەبێ شتێک بێ تۆ بتوانی حساباتی بۆ بکەی، بتوانی بە ڕەقەم بیڵێی. کەواتە پلانەکان بەپێی کەسەکان ئەگۆڕێت؟ لە کەسێکەوە بۆ کەسێکی تر پلانەکە شێوازی دانانی پلانەکان ئەگۆڕێت؟ بەڵێ، پلانی تاکمان هەیە، پلانی موئەسەساتیمان هەیە، واتە تۆ بۆ دامەزراوەیەک پلانێک دانی، بەڵام هەرچۆنێ بێ پێویستە پلان ئەو خەسڵەتانەی تیا بێ کە. شیاوی ئەوە بێ کە تۆ پێی بڵێی پلان و تۆش بگەیەنێ بەو ئامانجەی کە ئەتەوێت. واتە خەسڵەتەکانی smart ی تێدا بێ وەکو ئەوەی کە وتم دیاری کراو بێ بتوانین قیاسی کەین. و مەعقول بێ یانی شتێ بێ کە مرۆڤ بتوانێ بەدەستی بێنێ. واتە ئەمە لە خەون جیاوازە. تۆ ئەکرێ خەونێکت هەبێ خەونەکەت بەدیهێنانی ئاشتی بێ بۆ هەموو جیهان ئەمە خەونە تۆ ناتوانی بیپێوی بەڵام ئەتوانی بڵێی کەمکردنەوەی ڕێژەی شەڕ و پێکدادانەکان بە ڕێژەی لەسەدا ئەوەندە واتە تۆ ئەگەر بتەوێ پلانێک دابنێی پێویستە ئەو خەسڵەتانە بیر لێکەیتەوە پێش ئەوەی پلانەکەت دابنێی خەسڵەتەکانیش ئەژمێررێن یعنی شتێکی زۆر زۆر نییە کە تۆ بڵێی ناتوانم بیری لێکەمەوە حسابی بەڵێ. یەکەم ئەوەیە کە بتوانی دیاری بکەی و دووەم بتوان یعنی دیاری کراو بێت و بتوانرێ قیاس بکرێ و بتوانرێ بەدەست بهێنرێ و شتێکی واقعی بێ واتە realistic بێ واتە تۆ شتێک نەڵێی کە ئەمە تەنها خەونێک بێت بەڵکو شتێک بێت تۆ بڵێی ئەتوانم بە ڕێژەی ئەوەنە بە ژمارە ئەوەندە بۆ نموونە خوێندکارێکە لە پلانەکەیا وایە کە بتوانێ هیچ نمرەیەکی نەبێ هەر بە خەیاڵی بمێنێتەوە بەڵێ بە خەیاڵ یانی بتوانیت بیکەیت بە ڕاستی بەڵێ. یانی دەقیق بڵێی ئەوەندە بۆ نموونە خوێندکارێکە ئەڵێ من نامەوێ هیچ نمرەیەکم لە 90 کەمتر بێت ئەمە شتێکی هەم واقعیە کە ئەکرێ و هەم قیاسیش ئەکرێ پاشانیش ئەهێنرێتە دی واتە شتێکی زۆر خەیاڵی نەوتووە شتێک نییە تۆ بڵێی مەسەلەن ناکرێت بۆ نمونە نەیوتووە من ئەمەوێ یەکەمی جیهان بم وتویەتی من ئەمەوێ نمرەکانم لە 90 کەمتر نەبێت پاشان پێویستە کاتی بۆ دابنێت مەسەن کە تۆ ئەڵێی smart واتە T ەکە کورتکراوەی time table ە یان ئەوەیە کە تۆ پێویستە کاتی بۆ دابنێی. پلانەکانت بەو شێوازە بێ کە تۆ ئەڵێی پاش مانگیکی کە ئەگەم بە چی، پاش سێ مانگی کە ئەگەم بە چی، پاش ساڵێکی کە ئەگەم بە چی، ئەی دوو ساڵی تر، سێ ساڵی تر. خوێندکارێکی دواناوەندییە بیر لەوە ئەکاتەوە کە ڕۆژێک زانکۆ تەواو بکا، پیشەیەکی وای هەبێ، ئەوەی هەبێ. ئەمە خوێندنەکەی زۆر بە ئاسانی ئەتوانێ بپێوێ. بۆ نموونە ئەڵێ من دواناوەندی سێ ساڵە. بۆ؟ چونکە ئەمە پێشتر موئەسەسەیەک هاتووە پلانی بۆ داڕشتووە. پێویستە مرۆڤ خۆشی ئەگەر شتێکیش بەو شێوازە پلاندار نەبوو ئەو هەنگاوەی کە ئەینێ، پێویستە خۆی دیاری بکات و بینووسێت و شتەکان بەرجەستە بکات لە خەیاڵی خۆیا. زۆر باشە ئەمانەوێ بزانین جۆرەکانی پلان چییە؟ چەند جۆری هەیە پلانەکان؟ بەڵێ ئایا هەر تەنها یەک جۆرە؟ هەموو کەسێک بتوانێ یەک جۆر پلان دانێ یاخود پلانەکان جۆری هەیە و بەپێی کەسەکان، بەپێی کۆمەڵگەکان، بەپێی بارودۆخەکان ئەگۆڕێت پلانەکانیش؟ پلان لەسەر ئەساسی تەحلیل ئەکرێ واتە تۆ شیکارییەکی ورد بکەی بەپێی ئەو شیکاریە تۆ ئەتوانی پلان دابنێی بۆ نمونە گەنجێکی بەتوانایە هەلی زۆری لەبەردەمایە ئەتوانێ پلانێکی حەو ساڵی دابنێ ئەتوانێ پلانێکی دە ساڵی دابنێ بەڵام کەسێکە گەشتۆتە تەمەنی بۆ نمونە 50 بۆ 60 ناتوانێت پلانێکی دە پانزە ساڵی دابنێ پێویستە ئەو کەسە کە پلانەکەی دائەنێ بەپێی خاڵی قوتی خۆی بەپێی خاڵی زوعفی خۆی بەپێی ئەوەی کە چەندێک ئەتوانێ کشانی تیابێ پلانەکەی ئەتوانێ ڕێژەی ساڵەکان بەوە دابنێ واتە تۆ دوای شیکاریەکی ورد بۆت دەرەکەوێ ئایا ئێستاکە ئەم بارودۆخەی تۆی تیایە خاڵی قوتت زۆرە یان خاڵی لاوازی ئایا هەل و فرسەتی زۆر لەبەردەمتا هەیە یان هەڕەشە و سنووردارێتیکی زۆری لەبەردەما هەیە تۆ بەپێی قۆناغەکە و خۆت ئەپێوی ئەو کات پاش ئەوە بۆت دەرەکەوێت کە تۆ ئەتوانی ئایا پلانەکە درێژخایەن بێ یان کورت پلانەکەت ماوەکەی کورتتر بێ ئەگەر ڕوونی کەمەوە واتە کەسێک ئەگەر هەلی زۆری لە بەردەما بێ خاڵی قوتی زۆر بێ کاتی هەبێت یعنی خەمی ئەوەی نەبێ بڵێ وەڵام من ئەگەر ئەم سێ ساڵە بڕوا ئیتر ئەو هەلەم لە دەست دەرەچێ خەمی ئەوەی نەبێ ئەتوانێ پلانێکی دە ساڵی بۆ خۆی دابنێ بەڵام ئەگەر کەسێکە وەکو وتم ئەتوانێ پلانەکەی کورت کاتەوە بەرەو پێنج ساڵ یا هیوامان هەیە. بەڵێ زۆر باشە مامۆستا زۆربەی کەسان ئەو پرسیارەکەن زۆربەی گەنجەکانمان ئەڵێن لەم بارودۆخەی ئێمە یاخود لەم وەزعەی ئێمە ئێمە ناتوانین پلانێک دانێین لەبەرئەوەی بارودۆخی ئێمە بە جۆرێکە ڕەنگە گەر پلانێ دانێین بۆی بارودۆخەکەوە نەتوانین لەسەر ئەو پلانە بەردەوام بین یاخود بە بۆنەی شتێکەوە ئەو پلانەی ئێمە نەتوانین جێبەجێی کەین و تیایا بەردەوام بین ئایا ئەمە پەیوەندی هەیە بەسەر بارودۆخ و بەسەر چواردەورەکەیەوە ئەو کەسەی کە پلان دانێ؟ بەڵێ بە دڵنیایی ئێمە کاتێک کە پلان دانێین پێویستە هەمیشە پلانی B مان هەبێ هەمیشە پلانی C مان هەبێ واتە نابێ پلان کاتێک کە ئەینووسین ئیتر بڵێین هەر ئەمەیە و ئەوەندە کاتەکانی لەیەکەوە نزیک بێ ئەوەندە ئامانجەکان. تێکەڵ بن کە تۆ ئەگەر هاتوو هەر شتێک ڕووییا تۆ پلانەکانت دوا بکەوێ یان ئەو هەدەفەی کە هەتە نەتوانی بیهێنیتە دی. واتە زۆر زۆر پێویستە ئەو کەسەی کە پلانەکان دائەنێ ئەگەری زۆر دابنێ و هەروەها کاتی زۆری باتێ. بۆ نموونە پلانێکی سەعی کردن دائەنێ بۆ تەواوکردنی کتێبێک، لەوەچێ ئەم کتێبە بتوانێ بە پێنج ڕۆژ ئەگەر هیچ ڕوو نەیا بە پێنج ڕۆژ بتوانێ ئەم کتێبەی تەواو بکا. بەڵام پێویستە کۆمەڵە ئەگەر لە خەیاڵی خۆیا دابنێ لە جیاتی پێنج ڕۆژ حەوت ڕۆژ دائەنێ و پاشان وەکو هەمیشە بیستومانە مرۆڤ پێویستە کاری ئەمڕۆی نەخاتە سبەی چونکە زۆر جار پلانەکان هێندە شێواویان پێوە دیارە هێندە ڕوون نین ئەو کەسە ئەرکەکانی خۆی دوا بخا. مامۆستا ئەتوانین پلان بۆ هەموو کارێک دابنین یان کارەکان تایبەتمەندی خۆی هەیە تاوەکو پلانی پێویست بێت؟ لە ڕاستیا ئەو کەسەی کە لە خەیاڵیشیا پلانی هەیە پلانی هەیە واتە ئەو کەسەی کە ئەڵێ من ئەمەوێ ئەوە بکەم ئەوە پلانە بەڵام ئەوە پلانێکی ناتەندروستە پلانی تەندروست ئەوەیە کە مرۆڤ پاش بیرکردنەوەیەکی ورد ئەتوانێت دایبڕێژێ و بینووسێت واتە لێرەوە ئەتوانم ئەوە بڵێم لێکۆڵینەوەیەکی ورد لە یەکێک لە زانکۆکانی ئەمریکا کرا لەسەر ئەوەی کە ئایا ئێمە پلان دائەنین چەنێک ئەنجامی ئەبێت. هاتن تەماشاکەن لە سەت خوێندکاری زانکۆ تەنها سێ خوێندکار پلانیان هەیە و پلانەکەیان لای خۆیان ڕوونە. ئەوان هاتن هەموو مەعلوماتێکی ئەو خوێندکارانەیان وەرگرت، بەڵام پاش 20 ساڵ کە چوونەوە بەدەم ئەو کەسانەوە بۆیان دەرکەوت کە ئەو سێ کەسەی کە لە سەت کەسەکە پلانیان هەبووە لە هەموو ڕوویەکەوە ژیانیان باشترە لە 97% ەکەی تر. واتە ئەوانەی کە پلانیان هەیە بە دڵنیایی ئایندەیان ڕوونترە و بە دڵنیاییش ئەو شتانەی کە مرۆڤ بەدەستی ئێنێ ئەگەر پلانی نەبێ وەکو تەنها ئیحتیمالێک وەکو ئەگەرێک وایە بەڵام ئەگەر پلانی هەبوو ئەگەرەکە زیاترە. ئایا پلاندانان پەیوەندی بە باری مادیەوە هەیە؟ یان پێویستی بە مادە هەیە بۆ ئەوی جێبەجێ بکرێت ئەو پلانە؟ چونکە من هەر خۆم ڕاپۆرتێکی مەیدانی کە دوێنێ کردم زۆر کەس پێیان وابوو کە بۆ ئەوی پلانێک جێبەجێ بکەن پێویستە ئەوان بڕێک مادەیان لەبەر دەست هەبێ بڕێک پارەیان لەبەر دەست هەبێ ئینجا ئەتوانن پلانەکەیان جێبەجێ بکەن ئەمە تا چەند ڕاستە؟ پلاندانان تا چەند پەیوەندی بە باری مادی کەسەکەوە هەیە؟ ڕاستیەکەی مرۆڤ بەپێی ئەو توانا مادیەی کە هەیەتی ئەتوانێ پلانەکانی دابنێ واتە ئەگەر کەسێک هیچ سەرچاوەیەکی مادی نەبوو ئەو کەسە ئەتوانێت تەنانەت پلان بۆ ئەوە دابنێ کە سەرچاوەی مادی خۆی باش بکا. واتە ئەو کەسەی کە ئەو کەسەی کە تەنانەت هیچ پارە و سەروەتێکی بەدەستەوە نییە ئەو کەسە پێویستە پلانەکەی زۆر زۆر مەزبووت بێ بۆ نمونە تۆ هەژارێک و دەوڵەمەندێک دەوڵەمەندێک ئەگەر پلانێکی وردی نەبێ لەوەچێ کۆمەڵێ پارە لەدەست بە بەڵام هەژارێک ئەگەر بێت و پلانێکی وردی نەبێ هەر بە هەژاری ئەمێنێتەوە واتە ئەو کەسەی کە ئەڵێ من سەرچاوەیەکی مادی باشم لەبەردەسا نییە لەبەرئەوە ناتوانم پلان دابنێم ئەوە زۆر زۆر هەڵەیە نیشانەی ئەوەیە کە ئەم کەسە ژیانی خۆی ئایندەی خۆی ئەکاتە ئەگەرێک کە نازانێت چی لێ بەسەرێ و ئامادەشە ژیانی خۆی بەو شێوازە بفەوتێنێ بۆیە ئەوانەی کە سەرچاوەی مادی زیاتریان لەبەردەسایە هەمیشە پلانیان هەیە و ئەوانە نیشانەی ئەوەیە هەر پێشتریش پلانیان هەبوو بۆیە گەشتوون بە ئەمڕۆ و ئەوانەی کە ئەمڕۆ هیچ سەرچاوەیەکی مادیان نییە و لە وەزعێکی زۆر زۆر خراپان ئەوە نیشانەی پلانە خراپەکانی ڕابردوویانە. پرسیارێک کە لای زۆربەمان دروست دەبێت ئەوەیە ئایا ئەو کەسانەی کە پلانیان داناوە سەرکەوتوو بوون؟ یاخود نەخێر ڕاستە پلانیشیان داناوە بەڵام لەو کارەش کە ئامانجیان بوو تیا سەرکەوتوو نەبوون؟ بەڵێ بەپێی لێکۆڵینەوە کە کراوە ڕێژەی ئەوانەی کە پلانیان هەیە سەرکەوتووترن تاکو ئەوانەی کە پلانیان نییە بۆ نموونە ئەگەر 100 کەس وەرگرین لە ساڵی 2000 و سەرەتای 2017 کە ئێستاکە پلانێکی وردیان هەیە لە کۆتایی 2017 بچینەوە بە دەمیانەوە تەماشا ئەکەین ئەمە یانی چەندین جار لێکۆڵینەوەی لەسەر کراوە و بە شێوەیەکی زانستی سەلمێنراوە ئەوانەی کە پلانیان هەیە ئەگەری سەرکەوتن و ئەگەری بەدەستهێنانی ئەنجامەکانیان باشتر و زیاترە لەوانەی کە هیچ پلانێکیان نییە. زۆر باشە مامۆستا پێویست بەوە کات گەنجان خول و بڵێین ڕاهێنانی تایبەت بە چۆنێتی پلاندانان وەربگرن بۆ ئەوەی بتوانن پلانێکی تۆکمە و باش دانێن؟ لە ڕاستیا هەموو کەسێک وەکو خۆی پێویستی بەوە هەیە کە فێر ببێ کە چۆن پلان دابنێ جا ئەگەر نەیتوانی بەشداری خولێکی تایبەت بکە ئەتوانێ بڕوات لەو بوارە بخوێنێتەوە و ئێستاکە زانستی بەڕێوەبردن لە ئاستێکی زۆر زۆر باشە گەشەی کردووە و ئەتوانین بڵین ئەم ساڵانەی دوایی دەرکەوتووە کە هەر کەسێک هەر موئەسەسەیەک لە بواری بەڕێوەبردنا شارەزایی باشتری هەبێ ئەنجامی باشتریشی هەیە واتە کە تۆ تەماشای دنیا ئەکەی کۆمەڵێک کۆمپانیا دەستیان گرتووە بەسەر هەموو دنیا ئەمانە وەکو ئەڵێ هەر ئاوا بە ئاسانی و لە خۆڕا و بە سوتفە نەگەشتوون بەوەی کە ئێستاکە پێی گەشتوون ئەوانە هەموو. خەڵکانێکی زۆر خەبیر و شارەزا بەردەوام ڕاوێژیان پێکەن، بەردەوام پلان دانێن، بەردەوام بە پلانەکانیانە ئەچنەوە و ئەوانە خاوەنی پلانێکی ستراتیژی وردن. ئێمە ئەبینین کۆمپانیایەکی وەکو ئاپڵ، کۆمپانیایەکی وەکو سامسۆنگ لە پێشکەوتنێکی زۆر گەورا بوو، بەڵام کۆمپانیایەکی وەکو نۆکیا بەداخەوە لەگەڵ ئەو هەموو قۆناغە گرنگانەی کە بڕی بووی، بەڵام سەیرەکەین لەم ساڵانەی دوایە بە تەواوەتی فەشەلی هێنا. ئەوەش نیشانەی ئەوەیە ئەو پلانەی کە دایانناوە نەیانتوانیوە لەگەڵ گۆڕانکارییەکانی ڕۆژگارا پلانێک دابنێن کە بتوانێت ئەم قۆناغەش تێپەڕێنن و ئەبینین کە زۆربەی موئەسەسات لە دنیا کە فەشەل هێنێن نیشانەی ئەوەیە کە پلانەکانیان لاواز بووە. ئێمە ئەتوانین بڵێین ئێستاکە بۆ نموونە حکوومەتی عێراق یان حکوومەتی هەرێم زۆربەی هەلە گەورەکانیان لە دەست دەرچووە، یەعنی کارەساتێکی زۆر گەورە ڕووی لەم وڵاتە کردووە، ئەنواع قەیران هەیە. بە دڵنیایی ئەگەر ئێمە بین قیاس کەین زۆربەی ئەو وڵاتانەی وەکو عێراق و هەرێم وان ئەوە پلانەکانیان زۆر زۆر فاشیل بوون، ئەو خەبیر و ڕاوێژکارانەی کە دایان نابوون بۆ دانانی پلان و بودجە و وردەکاری لە داهات و وردەکاری لە سەرفکردنە هەمووی فەشەلی هێناوە، بۆیە ئێستاکە وڵاتێک لەگەڵ هەموو ئەو داهات و سەرچاوەی کە هەیبوو ئەمڕۆ فەشەلی هێنا و لە وەزعێکی زۆر خراپا ئەژی. ئێمە ئەتوانین نموونەی وڵاتێکی وەکو یابان بهێنینەوە کە 80% تەنها بەردەڵانە. یەعنی وڵاتێکی وەکو یابان هیچ سەرچاوەیەکی وای نییە کە تۆ گەر بڵێی من ئەتوانم نەوتەکەی دەربهێنم، من ئەتوانم کشتوکاڵ بکەم، من ئەتوانم ئەوە بکەم. یەعنی وڵاتێکی وەکو یابان تەنها بە پلانێکی زۆر ورد بە بەکارهێنانی تەکنۆلۆژیای سەردەم توانیویەتی بگا بەوەی کە هەیە. ئەتوانین بڵێین لە ئاستی حکوومەت، لە ئاستی کۆمپانیاکان، لە ئاستی هەموو موئەسەسەیەکا، لە ئاستی تەنانەت خانەوادەشا هەتاکوو ئەگا بە کەسێک پێویستمان بەوەیە کە ئەمڕۆ پێداچوونەوە بۆ پلانەکانمان بکەین، ئەزموون لە ڕابردوومان وەرگرین و بتوانین خەونی گەورە ببینین. ئەوانەی کە ئەمڕۆ تۆ ناویان ئەبیستی یان ئەکەویتە ژێر کاریگەرییەکانی ئەو کەسانە یان ئەو موئەسەساتانەوە بە دڵنیایی ئەوانە ئەوەی کە ئەمڕۆ بەدەستیان هێناوە ئەنجامی ئەو پلان و خەونە گەورانەیە کە ساڵانێک لەمەو پێش وردەکاریان تیا کردووە. زۆر باشە مامۆستا بەڕای تۆ من ئەمەوێ ڕەئی تۆ لەم پرسیارەیا وەربگرم مرۆڤ وا باشە خۆی پلان بۆ خۆی دانێ یاخود کەسێکی تایبەت بەو بوارە پلانی بۆ دانێ چونکە هەر کەسە و خۆی بارودۆخی خۆی باشتر ئەزانێ ئەزانێ چ جۆرە پلانێک بۆ ئەو باشە بۆ ئامانجەکەی ئەو باشە ئایا پێویستە خۆی پلانی خۆی دانێ یان کەسێکی شارەزا بێت وا باشترە پلانی بۆ دانێ؟ هەمووی پەیوەندی بە ئاستی مەعریفیەوە هەیە لەو بوارە بۆ نموونە با کەسێک ئاستێکی مەعریفی گەورەشی هەبێت لە بواری ترا بۆ نموونە با مامۆستایەکی زانکۆ بێت با مەسەلەن خاوەن بڕوانامەیەکی بەرز بێ با ئەوەش بێت بەڵام ئەگەر بێت و لە بواری بەڕێوەبردن و پلاندانانا شارەزایی نەبێت پێویستی بە شارەزا هەیە و پێویستی بە ڕاوێژکار هەیە و پێویستی بەوە هەیە کە زانیاری لە کەسێکەوە وەرگێ یعنی ئەتوانێ بە خولێکی تایبەت ببینە یان ئەتوانێت کتێبی تایبەتی لەسەر بخوێنێت یان ئەگەر کاتی ئەوەی نییە پێویستە سەردانی کەسێکی زۆر شارەزا بکە و هەموو باری خۆی ئێستاکە چۆنە حەقیقەتی ژیانی خۆی دەوروبەری هەلەکانی ئەوەی بەدەستی هێناوە هەموو شتێک بەو کەسە بڵێ کە ڕاوێژکارە و ئەو ڕاوێژکارەش ئەتوانێت پاش شیکاریەکی کورت بە تایبەتی ئێستاکە یەکێک لەو وەسایلانی کە بەکارهێنرێ چارتێکی زۆر زۆر سادەیە پێ ئەوترێ SWOT واتە کڵێشەیەکە تۆ ئەتوانی پڕی کەیتەوە بزانی ئایا خاڵی قوت و خاڵی زۆفت چۆنە ئەو هەڕەشانی کە لەسەرتە چەنێکە و ئەو هەلانەی کە هەتە چەنێکە پاش نووسینی خاڵەکان کەسێکی شارەزا ئەتوانێت بە تۆ بڵێت تۆ ئەتوانی پلانێکی چۆن دابنێی و چۆن ئەتوانی بگەیتە سەرکەوتن واتە زۆر ئاسایی ئەگەر کەسێک خۆی نەیتوانی ئەوە بکە بە هاوکاری ڕاهێنەرێکی تایبەت بە پلان دانان یان کەسێکی شارەزا لە بواری بەڕێوەبردن ئەو کارە مامۆستا زۆر جار دەستەواژەی پلانی ستراتیژیە بیستین حەزەکەم ئەو ئەو دەستەواژەیەمان بۆ شیکەیتەوە مانای چییە؟ پلانی ستراتیژی واتە هەموو کارێک کە تۆ لە ماوەیەکی کورتا ئەیکی هەمووی لە پێناوی بەدەستهێنانی ئەنجامێکی دوورا بێت. بۆ نموونە مرۆڤێک ئەیەوێ خۆشبەخت بژی و بۆ ئەوەی خۆشبەخت بژی پێویستی بەوە هەیە کە پاش 10 ساڵی تر پاش 15 ساڵی تر چۆن بژی. ئەمڕۆ بە تەواوەتی ئەتوانێ بیر کاتەوە وردەکاری بکا کە هەر هەنگاوێک ئەینێت لە پێناوی ئەوە بێ کە پێنج ساڵی تر، هەشت ساڵی تر، 10 ساڵی تر باری ئابووری و باری مەعریفی و باری پەیوەندییەکان و ژیانی سەحی خۆی چۆنە. بەڵێ. واتە هەموو کارێک کە ئێستاکە ئەیکەین بە مەبەستی ئەنجامێکی دوورخایەن بێت ئەوە پلانێکی ستراتیژیە. ڕاستە ئەی مامۆستا پلاندانان پرەنسیپی تایبەت بە خۆی هەیە وەک هەر کارێکی تر؟ پلاندانان وەکو وتم ئێستا کە زانستی بەڕێوەبردن زۆر گەشەی کردووە، وردەکاریی زۆر هەیە، لێکۆڵینەوەیەکی زۆر هەیە و خاوەنی ئەتوانین بڵێین پلان خۆی خاوەنی خەسڵەتی خۆیەتی. خاوە یەعنی مەعریفەیەکی زۆر و وردەکاریی زۆر لە دەوروبەری پلاندانان هەیە کە مرۆڤ ئەتوانێ بەپێی ئەو پرنسیب و بەرنامانەی کە هەیە ئەتوانێ پلانەکانی خۆی دابنێت. بەڵێ مامۆستا زۆر کەس کە پلانێک دائەنێت لە خاڵێکا یاخود لە قۆناغێکی پلانەکەیا ئەو کەسە شکستێنێت چۆن بتوانێ بەردەوام بێت لەسەر پلانەکەی و پێویستە پیاچوونەوە بە خۆی بکا یاخود بەدیلێک هەیە بۆ ئەو پلاندانانەی؟ لە ڕاستیا پێش ئەوەی مرۆڤ بگاتە ئەو قۆناغە پێویستە بیر لە شتێ بکاتەوە کە بەلای منەوە ئەمە هەرە گرنگترین شتە ئەویش ئەوەیە تۆ پێویستە یەکەم جار خۆت بناسیت و بچیتەوە پێداچوونەوە بە خۆتا بکەی بە بیرکردنەوەکان تا بە کەسایەتی تا بە ئەو خەونانەی کە هەتە یەکەم جار بیت لێکۆڵینەوە لەسەرەوە بکەی ئایا خواستی واقعی تۆ لە ژیان چییە؟ یعنی کاتێک بینین بازرگانێک بۆ نمونە لە پێناوی بەدەستهێنانی بڕێک پارە زۆر هەوڵەیە زۆر مانوو ئەبێت لەوەچێ ڕۆژێ بڕە پارەکە بەدەست بهێنێ بەڵام خۆشبەختی لە دەست یابێت خۆشەویستی لە دەست یابێت مەسەلەن بەها باڵاکانی ژیانی لە دەست یابێت واتە ئایا ئەم کەسە ئەگەر یەکەم جار بیزانیایە خواستی واقعی ئەو چییە لە ژیان بە دڵنیایی نەئەکەوتە ئەو هەڵەیەوە کە ساڵانێکی زۆر وای زانی بێت کە ئەگەر پارەی هەبوو هەموو شتێک ئەتوانێ بەدەست بهێنێ و عومرێکی زۆر بەو شێوازە بەزایە با بۆیە پێش ئەوەی ئێمە پلان دابنین پێویستە لە ڕووی دەروونیەوە شیکاریی دەروونی خۆمان بکەین ئایا خواستی واقعی ئێمە چییە؟ بۆ نموونە کەسێک ئەیەوێت موئەسەسەیەک دابنێت و خەونێکی هەیە بۆ ئەو موئەسەسەی ئایا پێش ئەوەی کە دەست کا بە جێبەجێکردنی ئەبێ چی بکا؟ ئەبێ بڕواتەوە خۆی بناسێ خواستی واقعی خۆی چییە لە ژیانە یعنی ئەگەر بێت و ئەم دوو شتە یەک نەگرێتەوە ئەو کاتە تۆ تەنها لە پێناوی ناوبانگ یا تەنها لەبەر خاتری ئەوەی کە خەڵک پێت دەڵێ ئافەرین یا بەلای خەڵکەوە ئەم شتانە گرنگە تۆ لەسەر ئەو بنەمایە پلان دابنێی زروف ئەگۆڕێ بیرکردنەوەی خەڵک گەگۆڕێ هەموو شتێک گەگۆڕێ تۆ لەوە چێ بگەی بە شتێک دوایی بڵێ وەڵا ئەمە ئەو شتە نەبوو کە من ئەمویست وانە جا پێشەوەی ئێمە وزەکانمان سەرف کەین پێشەوەی ئێمە کاتەکانمان ئەو هەموو شتە بەنرخانەی هەیە لە ژیانمانا پێشەوەی تەسحیان پێ بین پێویستە بزانین لە پێناوی چیا ئەوەکەین. ئەگەر ئەوە نەزانین بەڵێ زۆر باشە مامۆستا لەگەڵ هەموو ئەم باشیانەی پلاندانانە بەڵام زۆر کەس هەیە هەرگیز یان بە هیچ شێوەیەک لە ژیانیانا پلان دانانێن بەو جۆرە کەسانە ئەوترێ چی کە هیچ پلانێک دانانێن بۆ ژیانی خۆیان؟ لەوەچێ ئەو کەسانە زۆر قورس بێ بەلایانەوە بڕیار بەن لەسەر ئایندەی خۆیان بەڵام من ئەمەوێ لێرەوە بە هەموو ئەو کەسانە بڵێم ئەگەر تۆ ئامادە نیت بڕیار لەسەر ژیانی خۆت بنێیت ئەگەر تۆ ئامادە نیت بڕیارەکانت بنووسیتەوە کە لە ئایندە ئەبێ چی بکەیت چی بەدەست بهێنی ئەوا بە دڵنیایی کۆمەڵگا ئەوەت بۆ ئەکا، دەوروبەرەکەت ئەوەت بۆ ئەکا، بەڵام ئایا کاتێک کە ڕۆژێک گەشتی بە هەر شتێک خەڵک خەڵک تۆی پاڵ پێوە نابوو بۆ ئەوە خەڵک بیرکردنەوەی خەڵکت جێبەجێ کردبێ ئایا ئەگەیتە خۆشبەختی؟ واتە ئەوەش هەر جۆرێکە لە بڕیار، ئایا من خۆم بڕیار بەم لەسەر ژیانی خۆم یا خەڵک؟ ئەو کەسەی کە پلانی نییە واتە دانیشتووە بار و زروف ئەو وەزعەی کە تیایەتی ئەو خەڵکانەی لە دەوروبەریان یانی ژیانی خۆی یاوەتە دەست ئەوان بەڵام ئەو کەسەی کە پلانی هەیە ئەو کەسە جەریئە ئازایە کە بڕیاری یاوە خۆی ئایندە بۆ خۆی دابنێت. بڵێم چیو هەیە بۆ فالکۆن فامیلی بۆ ساڵی نوێ دەستپێکی ساڵی نوێین و حەزەکەم چیو هەیە پێمانی بڵیت. ئومێدەوارم خودی کەناڵی فالکۆن فامیلی بتوانێت پلانێکی زۆر زۆر ورد دابنێ بە هیوایەکی زۆر گەورەوە، بە خەونێکی زۆر گەورەوە و بتوانێت لەم پێناوە سوود لە خەڵکانێکی زۆر شارەزا وەرگرێ کە ئەم پلانەی چەندێک ورد بێت و چەندێک ئەتوانێ ئەنجامەکانی بەدەست بهێنێ و بشتوانێ بەردەوام پەیوەندی لەگەڵ بینەرەکانیا هەبێ بۆ ئەوەی بزانێ ئایا گەشتۆتە کوێ، ئایا چەندێک لە پلانەکەی جێبەجێ کردووە. و ئومێد دەکەم خودی فاڵکۆن فامیلی بتوانێ ئەمساڵ خەونێکی زۆر گەورە ببینێ کە پەیوەندی بەوەوە هەبێ باشترین کەناڵ بێ لەم هەرێمە کە بتوانێ خزمەت بە تاکێکی هاووڵاتی بکا کە ئەویش فێر ببێ خەونی هەبێ پلانی هەبێ ئامانجی هەبێ وەکو ئەڵێ ڕوئیایەکی موستەقبەلی هەبێ واتە نەک تەنها بۆ خۆی خەونی هەبێ بەڵکو بتوانێ ببێتە هۆکاری ئەوەی کە خەڵک چۆن بتوانێ خەون ببینێ خەڵک چۆن بتوانێ پلان بۆ ژیانی خۆی دابنێ چۆن بتوانێ ژیانێکی باشتر بۆ ئەم کۆمەڵگایە بێنینە ئاراوە. هەموو ئەو ئەو کۆمەڵگایانەی کە ئێستاکە لە لوتکەی پێشکەوتنان ڕۆژانێک خەڵک خەونی بۆ بینیون، ڕۆژانێک خەڵک پلانی بۆ داناون. واتە ئەگەر هاووڵاتییەک کە ئێستاکە لە سوید، لە نەرویج، لە کەنەدا، لە هەر وڵاتێک لەوانە لە ئاستێکی بژێوی باشایە، ئەمە تەنها خۆی نییە، ئەمە موئەسەساتێک پێش ئەو، بە حکوومەتەوە، بە دەزگاکانی ڕاگەیاندنەوە، بە شەریکات و بە ڕێکخراوە مرۆڤ دۆستەکانەوە هاتوون پێش ئەوەی ئەم لەدایک ببێ ئەوان خەونیان بینیوە کە وڵاتێکی لەو شێوازە دروست بکەن. دەستەکانت خۆش بێ زۆر سوپاس بۆ مامۆستا ئاوات کە ئەمڕۆ لە پشووی فامیلی لەگەڵمانا بووی دەست خۆش بۆ ڕوونکردنەوەکانت زۆر سوپاس ماندوومان کردی دەست خۆش.